یەکێک لەوانە قەزەی وتیان هیچ ئیشارەتێکی زۆرت نەداوە بە وشەی ئامین، کە ئێمە حەدیثمان هەیە ڕسول عليه الصلاة والسلام لە حەدیثێکە کە خلافەیە لەسەر صحەت و سەنەدەکەی، بەڵام زۆرێک علەما تەصحیحی یەکەن. ڕسول فەرمێت عليه الصلاة والسلام یەهود ئەگەر حەسوودیان پێ بردبن، ئیرەییان پێ بردبن، وەکو ئومەتێک لە سێشتا ئیرەییان پێ بردوون، حەسوودی زۆریان پێ بردوون. یەکەمیان کە الله سبحانه وتعالى تەوفیقی کردوون بۆ جومعە، کە یەکێک لە سیماکانی ئەم ئومەتە بریتە لە ڕۆژی جومعە، ڕۆژی عیبادەت و ڕۆژی عیبادەتی سەر بەخۆیە. دوو، اللە سبحانە وتعالی تەوفیقی داوین و کردوێتی بە ئەمر، ڕوومان کردوتە قیبلەیەک کە کەعبەیە. سێ، لە هەندێک ڕیوایەتەکاندا هاتووە بریتە لە ئامین، کە ئەفەرمونون ئەم ئامینە کە تەڵەبی ئیستیجابەیە لە الله سبحانه وتعالى، کە ئامین بە معنای ئیستەجیب، تۆ دوعا ئەکەیت و داواش لە ئەڵڵا ئەکەیتەوانێ کە لێو قبوڵ بکات، کە ئەمەش بەشێکە لە سیمای ئەم ئومەتە، بەردەوام ڕۆژانە لە نوێژەکانیانە لە هەموو سەرزەویە لە لای مسلمانەوانێ ئەم دەنگۆی ئامینە بەرزەبێتەوە. و ڕسول علیه الصلاة والسلام فەرمێت ئەصحاب یەکێک لەوانە ئەبوو هورەیرە ڕەزای ئەڵڵای لێبێت ئەفەرمێ ڕسول علیه الصلاة والسلام کاتێک کە نوێژی ئەکرد کە گەشتە سەر ولا الضالین هەر خۆی ئەی فەرموو ئامین، يمد بها صوته، صوتی پێ درێژە کردەوە، بەرزیە کردەوە پێغەمبەری خۆ علیه الصلاة والسلام. وائلی کوڕی حجر ئەفەرمێت لە پشتی ڕسولەوە بووم علیه الصلاة والسلام کە نوێژی ئەکرد لەگەڵ خوێندنی فاتحە و تەواوکردنی فاتحە خۆی ئەی فەرموو ئامین، و هەروەها ئەوانەشی کە لە دوایەوە بوون هەمویان ئەوت ئەیانوت ئامین. لە ڕیواتێکیانە ئیزافەیەکی تێدا، هەرچەند لەو ئیزافەیە ضعیفە، ئەفەرمێت یەڕوج بها المسجد، یعنی مزگەوتەکە دەنگی ئەدایەوانێ ئەلەریەوە. ئەو کەلیمەی یەڕوج بها المسجدە لە ڕیواتەکانە بە بێشک ضعیفە، بەڵام ڕسول علیه الصلاة والسلام ئەفەرمێت هەر کەسێک بڵێ ئامین، لەگەڵ ئامینە مەلائکەتی ئەوانەی کە حضوریان هەیە هەمووی ئامین ئەڵێن. هەر کەسێک ئامینەکەی موافقی ئامینی مەلائکە بێت غفر الله له ما تقدم من ذنبه. یا چونکە تۆ دوعا ئەکەیت و دوعاکانە پارەیتەوانێ و ئەگەر موافقی ئەوی کردو الله فەرمی استجبت و بە معنای ئەوەیە فەرمی لە گوناهەکانت خۆشە بێت. هەندێک لە علەما فەرمیانە معنای زەمەنەکەی، یعنی لەگەڵ ئەوانە بیڵێیت. هەندێک کە علەما فەرمیانە معنای ئیخلاسەکەی، تێگەیشتن و ئیخلاسەکە، بزانی فاتیحە چۆن ئەخوێنیت و بەو ئیخلاسەوە بە هەمان شێوەی کە مەلائیکەت ئەزانی یعنی چی، تۆش ئا بەو شێوەی بیخوێنیت و ئامین کەیت، هیچ نەبێ کەمترین دەستکەوت ئەوەیە کە ئەبێتە مایەی سڕینەوەی گوناهەکانت.